دیداری میهرەبانی کارکردنە لەسەر هەنگاونان بەرەو موئەسەسی بوون کە پێگەی یەکەمی موئەسەسەبوونی داناوە و هەنگاو دەنێ بۆی بتوانێ لە بواری تەندروستی خزمەتێکی گەورە بە هەموو خەڵکی کوردستان بکا. هەر لەو ڕوانگەوە توانیوێتی ڕێبەرێک دابنێ کە ماف و ئەرکەکانی کارمەند و ستاف و هەروەها هەموو ئەوانەی کە لە میهرەبانی کار دەکەن بپارێزێ. خۆتان دەزان بەڕێزان لە دنیای نوێدا ئەگەر موئەسەسە نەبی، ئەگە دامەزراوە نەبی ناتوانی بەردەوام بی لە دنیای پێشبڕکێ و مونافەسە و هەروەها مانەوەت. وارە ناتوانی خزمەتێکی باش بە کۆمەڵگا و بە هاوڵاتیان و بەو کەسانە بکەی کە خزمەتت دەکەن. بۆیە میهرەبانی داهاتوو و دنیابینی بەوەیە کە ئەبێ ببێتە موئەسەسەیەکی بەهێز و دامەزراوەیەکی بەهێز بەتایبەتی لە ڕووی تەندروستیەوە. بۆیە سوپاس بۆ خوا ڕێبەرێکی پەسندکراوی هەیە کە هەموو وردەکاریەکانی تێدایە کە چۆن نەخۆشخانەیەکی سەرکەوتوو بە دیزاینێکی نوێ و بە هەموو پێشکەوتنەکانی دنیا کە تێیدا بی لەنا ئەو ڕێبەرە جێی کراوەتەوە و مافەکان پارێزراوە. هەر لەم ڕوانگەیەوە بۆی مەبادیء و بنەمایەکی تری موئەسەسی بوون بپارێزین بەڕێزان بنەمای هەڵسەنگاندنمان داهێناوە. سوپاس بۆ خوا لە 2025 تواندرا هەموو ستاف هەڵسەنگاندنی بۆ بکرێ بۆی بتوانین لەسەر بنەمای پاداشت و سزا، لەسەر بنەمای ئەنجامدانی ئەرکەکان هەڵسەنگاندن بۆ هەموو کارمەندان کراوە و ئاستەکان دیاری کراوە و پلان داندراوە چۆن بتوانین لەسەر بنەمای ئەو هەڵسەنگاندنە خزمەتی گەورەتر پێشکەش بکەین. لەو بنەمایەشەوە وەکو سەرچاوە مرۆیەکان هەوڵدراوە باشترین کارمەند دەستەبەر بکرێ بۆ نەخۆشخانە. و سوپاس بۆ خوا ئەو کارمەندانەی ئێستا لەسەر بنەمای هەڵسەنگاندن تواناکانیان دیاری کراوە و لەسەر بنەمای وەسفی وەزیفی ئەرکەکانیان دیاری کراوە و ئەو مەهارە و کارامەیە پێویستانەی کە پێویستە تێیاندا هەبی زیاتر گرنگیان پێ بدەین لە ڕێگای ڕاهێنان و کردنەوەی خولی تایبەت. خاڵێکی تر بەڕێزان لە دیداری میهرەبانی کە کاری لەسەر دەکرێ و ئێمە بۆ ئەوەی ئەمساڵ کە ئیشی لەسەر کراوە و لە داهاتووشدا ئیسی لەسەر دەکرێ کە زۆر پێویستە هەموو کارمەندێک پابەندی بنەماکانی قانونی یاسای کارمان هەیە ئێمە و وەکو میهرەبانیش بنەمای گرێبەستمان هەیە کە پێویستە هەموو کارمەند و پزیشکێک ئەوەی کە ئەمساڵ هەموو کردوویەتی و بۆ ساڵی داهاتووش هەموو کارمەندێک دەبێ گرێبەستەکەی نوێ بکاتەوە و لەگەر میهرەبانی بەردەوام بێ بۆی ئەرکەکەی ئەنجام بدا و هەروەها مافەکەشی پارێزراو بێ. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.